ئێوەش دڵتان خۆشە کە مەکتەب کراوەتەوە بەس تاقەتی سەعی کردنتان نییە؟ سڵاوی خوای گەورەتان لێبێ چۆن خوێندکاران هیوادارم زۆر زۆر باش بن خوێندکارێ نامی ناردبۆوە وتبووی مامۆستا هەموو ڕۆژێ دوعامە کرد بۆی کە مەکتەب بکرێتەوە ئێستا مەکتەب کراوەتەوە بەس یەک دەنک سەعی ناکەم یەک دەنک سەعیم بۆ ناکرێ لە دوێنێوە دەستم ناچێتە کتێبەکانم چی بکەم یەک دنیا واجبم لەسەرە منیش وتم دڵنیام هەر کێشەی تۆ نییە یەک دنیا خوێندکاری تریش وایە وەرن با چارەسەرەکانیتان پێ بڵێم. خاڵی یەکەم ئەوەی کە وابکا دەستت نەچێتە سەعی کردن واجبێکی زۆر زۆرە بیر لە هەموو شتێک ئەکەیتەوە ئەبێ ئەوە بکەم سەعی لەوەیا بکەم سەعی لە بیرکاریا بکەم ئەو واجبە بکەم پێویستەکە قسە گەڵ مامۆستایا بکەم قسە گەڵ هاوڕێکەما بکەم فڵان کتێب بخوێنمەوە یەک دنیا شت لەسەر خۆو کەڵەکە ئەکەی ئەگەر مرۆڤ یەک دنیا شتی لەسەر کەڵەکە بێ لە کۆتاییا هیچیان ناکا وەرن با بە پێنج دەقە بێتان بڵێم چۆن سەعیەکانتان بکەن. خاڵی یەکەم ترس و قەلەقی و سترێس لە خۆ دوورخەرەوە تکایە هەتا سترێس بی هەتا قەلەق بی هەتا زۆر زۆر بیرکەیتەوە هیچی جێبەجێ ناکەی مێشکی خۆ ساف کە بڵێ تەنها و تەنها من سەعی ئەمڕۆ لە یەک وانەیا ئەکەم وا حساب کە بە مێشکی خۆ بڵێ تەنها سەعی لە یەک وانە ئەکەی چونکە ماوەیەکی زۆرە مێشکت لە خوێندنەوە و لە سەعی کردن بەدوور بووە بۆیە ئاساییە ئەگەر سەرەتا تاقەتی سەعی کردنێ نەبێ تۆش بیر لەوە هەموو کتێب و سەعی کردنە ئەکەیتەوە مێشکت زیڕە ئەکا لەبەرئەوە چی بکەن تەنها بڵێ ئەمڕۆ با بڵێین سەعی لە وانەی کۆمەڵاتییا ئەکەم کەواتە خاڵی یەکەممان زانی پێویستە کات ترس و قەلەقی و سترێس لە خۆمان دوورخەینەوە خاڵی دووەم ژیانی هەموو مرۆڤێ بە پلانە ڕوا بەڕێکەوە هەر کاتێ پلانەکانە نەنووسی ڕۆژەکە کۆنترۆڵی تۆ ئەکا کە زۆر زۆرمان وتۆتەوە تکایە پێش ئەوەی کە بخەون پلانی ڕۆژەکەتان بنووسنەوە جا فێڵێکی تر هەیە کە جەند زانایەک جێبەجێیان کردووە ئەویش ئەوەیە کە لە کاتی خەوتنا پێش ئەوەی کە بخەون پێنج دەقە پێش خەوتن چیرۆکی بەیانیان نووسیوەتەوە خۆیان نووسیویانەتەوە واتا چۆن واتا بۆ نموونە من ئەڵێم okay بەیانی ساعت چوار هەڵەسم لە خەو مەسەلەن نوێژەکەم قورئان ئەخوێنم خۆم حازرەکەم نان ئەخۆم ئەچم بۆ قوتابخانە یەمەوە ئیسراحەت ئەکەم سەعی لەوەیا ئەکەم ئەچم بۆ فڵان شوێن ئەچم بۆ وەرزش ئەها چیرۆکێکم بۆ ڕۆژەکەم دروست کرد کەواتە گەر بێت و من بەیانی دەفتەری planner ەکەشم لا نەبێ ئەزانم کە چی ئەکەم چکە چیرۆکێکم دروست کردووە تۆ کە چیرۆکی دروست دەکەی ئەڵێی سەرەتا ئەچم بۆ ئەوێ دواتر بۆ ئەوێ سەیرەکی چیرۆکەکە زنجیرە با بڵێین ڕەسمێکە کردوتە بە ڤیدیۆیەک لە مێشکتا کە تۆ ڕەسمی یەکەمێ پێشچاو کە و چاوەڕێی ڕەسمی دووهەمەکەی کاتە تۆ ئێستا با بڵێین سەعی لە کوردیا تەواو کرد دوای سەعیکردن چی نووسیوە نووسیوتە با بڵێین چوم بۆ ماڵی خاڵم مەسەلەن کەواتە ئەزانی چیرۆکەکە و تەواو نەبووە پێویستەکە بەپێی چیرۆکەکە بڕۆی لە دوای ئەو زنجیرەوە بڕۆی کەواتە دوای سەعیکردنی کوردی ماڵی خاڵم دوای ماڵی خاڵم سەعیکردنی بیرکاری دوای بیرکاری پێداچوونەوە دوای پێداچوونەوە نان خواردن بەم شێوازە. کەواتە خاڵی دووەم بریتی بوو لە دانانی پلانی ڕۆژانە. خاڵی سێیەم کاتە زێڕینەکە و چ کاتێکە ئایا کاتی بەیانییە نیوەڕۆیە عەسرە ئێوارەیە شەوە کامیانە چونکە هەر ئەونەی کە کاتی زێڕینی خۆتە دۆزیەوە ئەزانی لە چ کاتێکا مێشکت زۆر زۆر باشە بۆ سەعی کردن کە زانیشە مێشکە لە چ کاتێکا باشە بۆ سەعی کردن ئەو سەعیەی کە لە کاتێکا ئەیکەی کە مێشکە باشە بە نیو سەعات تەواو یەکی بەڵام ئەگەر بێت و لە کاتێکا سەعی کەی کە مێشکە باش نیە بۆ سەعی کردن کاتی خۆت نەزانی خۆت نەناسی بە سێ سەعات تەواو یەکی ئێمەش ئەمانەوێ کاتێکی زۆر زۆرە بۆ بگەڕێتەوە بۆیە هەر لەمڕۆ بەدواوە کاتی زێڕینی خۆتان بدۆزنەوە. خاڵی چوارەم، تکایە قوتابخانە بە هەل بزانە تەنها مامۆستا کە وانەکە شەرحەکا بیر لەوە نەکەیتەوە بڵێی لە ماڵەوە سەیری ڤیدیۆی یوتیوب ئەکەم چونکە فریا ناکەوی ئەگەر تۆ سەعیەکی زۆر زۆرە سێکەڵەکە بووە و سەعیەکی زۆر زۆرێ هەیە کاتێک کاچی بۆ قوتابخانە وا حساب کە تەنها مامۆستا یەک جار شتەکە شەرحەکات و نە دووبارەکردنەوەی هەیە نە ئەوەی کە بڵێی وەڵا ئەچم لەسەر یوتیوب با بڵێین سەعیەکم لە ماڵەوە ئەوانە مەخەرە مێشکی خۆت ئەو دەقەی کە مامۆستا شتەکەی شەرح کرد هەر پرسیارێکە هەبێ خێرا لە مامۆستاکەتی بکە بەشداری لە پۆلا بکە هەوڵبە لە پێشەوە دابنیشە هاوڕێکی جدی بگرە پرسیار لە یەکتری بکەن هەستن بۆ سەر تەختەکە لە شتێ تێنەگەشتی بچۆ بۆ ئیدارە و بۆ مامۆستا بڵێ لە ساحەیە هاوکاتانی کە پشویە شتێکتان هەیە هاوڕێکەو بێن و پێی بڵێ بڵێ ئەوە چۆنە تۆ تێگەیشتی بە پێنج دەقە تێتەگەیەنێ بۆچی چونکە زمانی هاوڕێ عادەتەن ئاسانترە خۆشترە بۆ تێگەیشتن بە بەراورد بە زمانی مامۆستایەک یانی خۆشمان تەلەبە بووین زیاتر هەنێ جار لە هاوڕێکەمان تێگەیشتوین وەک لە مامۆستایەک بۆیە زۆر زۆر ئاساییە ئەگەر هاوڕێکەو تێگەیشتووە با هاوڕێکەو تێبگەیەنێ. خاڵی پێنجەم، بڕوا ناکەم کەستان highlight ێک یا جافێک یان magic ێکی حەتا بۆ یەکردنتان نەبێ بەکاری بێنن بۆ کتێبەکەتان ئەو کتێبەی کە ئەیخوێنن ئەگەر لاپەڕەکە با بڵێین 50 دێڕی تیا بێ لەم 50 دێڕەیە باوەڕم پێ بکەن ئەو پەڕی ئەو پەڕی پێنج بۆ دە دێڕی گرنگە ئەگەر باسی زۆر زۆر گرنگی شکەی لەوانەیە دێڕێ بۆ دوو دێڕی زۆر زۆر گرنگ بێ کاتێ تۆ لە ئیمتیحانە ئەگەر بێت و دیاری و کردبێ بە sticker یا بە highlight ێ یا بە شتێک کاتێ بۆ گەڕێتەوە ئەو هەموو کاتە ناکوژی بە سەعی کردن کەواتە ئەوەش خاڵی پێنجەم بوو بریتی بوو لە دیاریکردنی با بڵێین کتێبەکەت بە sticker یانیش بە highlight بەڵام بابەتە گرنگەکان. خاڵی شەشەم ئەوەی کە ڕۆژانی جومعە و شەمە بقۆزیتەوە بۆ سەعی کردن. ئەگەر ڕۆژانی جومعە چووی بۆ سەیران ئەوە قەینا، ئەگەر نەچووی ڕۆژانی جومعە دابنێ بۆ پێداچوونەوەی ئەو وانانەی کە لە هەفتەی ڕابردووا خوێندووتە، ڕۆژانی شەمەش تەرخان بکە بۆ سەعی کردن لەو وانانەی کە لە هەفتەی ئایندەیا ئەتبێ. چونکە لەوانەیە هەفتەی ئایندە خوا نەخواستە با بڵێین شتێ ڕووبان، چوزانم سەفەر بکەی، نەخۆش بی، شتێ بێ، بۆی کە کاتێ نەڕوا. لەوانەیە میوانتان بێ، بۆیە هەوڵبە تۆ عادەتەن ڕۆژانی شەمە دابنێ بۆ سەعی کردنی ئەو وانانەی کە لەو هەفتەیە ئەتبێ، ئەگەریش وەک وتم حەفت ڕۆژانی جومعە چوون بۆ سەیران ئاساییە، ئەتوانی ئەو ڕۆژە بە پشوودان دابنێی و ڕۆژانی شەمە دابنی بۆ سەعی کردنی وانەکانی پێشووترێ، بۆیە وانەکانی پێشووتر لە وانەکانی داهاتوو گرنگترە، چونکە لەوانەیە خوا نەخواستە شتێ ڕووبا تۆ وانەکانی داهاتوو نەخوێنی بەهۆی ڕووداوێکەوە هەر لە کوردستانا بڵێن تەواو هەر ئەو مەنهەجە داخڵە، بەڵام ئەوی کە گرنگە. وانەکانی پێشووترتە پێویستەکە بچێتە زاکیرەی یانیش با بڵێین یادگەی درێژخایەنتەوە چۆن ئەچێ بە زیاد لە جارێ پێداچوونەوە لەو وانەیە بۆیە مەڵێ وەڵا تازە خوێندوومە و تاقەتم نییە ئەگەر پێنج دەقەش بێ کات تەرخان بکە بۆ ئەو وانانەی کە لە هەفتەی پێشووترا خوێندووتە. خاڵی حەوتەم تکایە تکایە سۆشیاڵ میدیا و موبایل و کۆمەڵە بابەتی تر کەم کەرەوە چوونە دەرەوەکانێ تا ڕادەیەک کەمتر کەرەوانێ قسەکردن لەگەڵ هاوڕێکانت و چوزانم یانی ئاکتیڤ بوون لەناو سۆشیاڵ میدیا ئەوانە هەر هەمووی کەم کەرەوە قسەشیان لەگەڵا بکە بەڵام زۆر زۆر بە کەمی تکایە چونکە هەتا زیاتر تێکەڵی ناو سۆشیاڵ میدیا بی یانی تێکەڵی ناو دنیای ناجدیەتی ئەبی بەس هەرەونی کە خەریکی کتێب خوێنەوە و سەعی کردن و کۆمەڵە بابەتی تر بووی بەرەو ئەو جیهانە کێشەکری بۆیە گەر تۆش دووبارە ئەتەوێ کە ڕیتمی مێشکێ بەرەو سەعی کردن بگەڕێنیتەوە ئەو شتانی کە دۆپامینی کاتی تیایە لێی دوور کەورەوە وەکو وتم بە تایبەتی سۆشیاڵ میدیا. خاڵی هەشتەمیش لە هەمووی گرنگترە بەلامەوە ئەویش سەیرکردنی ئەم ڤیدیۆیە کە بڵاومان کردۆتەوانێ چونکە تەکنیکی زۆر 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 گرنگی تیا کە تۆ ئەتوانی ئیسفادەی لێ بکەی بۆ سەعی کردن بە کاتێکی زۆر زۆر کەم و دەرەنجامێکی زۆر زۆر باشتر ئینجا لە کۆمێنتا پێم بڵێن لە چ قوتابخانەیەکیشن و لە چ شارێکیشن لە کۆتاییشا بۆ دەستکەوتنی سەرجەم بابەتەکانی سەر مێزی خوێندن بابەتی مێز و کورسی و قرتاسیە ئەتوان join ی گروپەکەمان بن لە تەلەگرام بە ناوی کاندڵ ستیشنەری واتا پەڕاوگەی مۆم و ئێستاش هاتینە کۆتایی ڤیدیۆکەمان هەتا ڤیدیۆی ئایندە بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ بێت.